چەند سانتیمێکی کەم بۆ سەرڕێژبوونی بەنداوی دەربەندی خانماوە. چاوەڕوان دەکرێت لە هەفتەی ئایندەدا سەرڕێژ بکات. بە سەرڕێژبوونی بەنداوەکە هەمان ڕووداوی ساڵی 2019 دووبارە دەبێتەوە و بەنداوی حەمرینیش هێندەی دیکە دەبوژێتەوە. شکر بۆ خوا لە دوای 2019 تا کۆ ئیمساڵ هوشکە ساڵی بوو، بەڵام ئیستا الحەمدلا ئەو بڕەبارانەی باش باری لە ناوچەی بەنداوی دەربەندی خان کە نزیکەی 840 ملیۆن باریوە بە فەرقی 306 ملیۆن لەگەڵ ساڵی پارە. ئەمە بووە هۆی ئەوەی کە ڕێژەیەکی ئاوی باشمان بۆ بێت. توانیمان بە پلانێکی باش چڕ ئەو بەنداوە پڕ بکەین. ئێستا لە حالیان 84 سانتیمی ماوە بۆ پڕ بوون. ئەم 84 سانتیمە لە ماوەی چەند ڕۆژی داهاتوو ئینشاڵا ئەوشمان بووەتیە و بەنداوەکە بەتەواوەتی پڕە بێ. سەر ڕێژەکەشمە بەسمانەوەی تر لە بەندای دەربەندی خان ئەو ئاوە خۆی زیاترە بێ. ئێمە لە ڕاستیەکەیە هەوڵە دەین بە شێوەیەکی عام زۆربەی ئەو ئاوە بەرنامەکەشمان هەروە بووە لە ڕێی کارەبا بەکارمێنهێناوە. سوپاسی کارەباشەکەن ئێراکە، چونکە ئەوان هاوکارمان بوونە، هیچ زەختێکیان لەسەرمان نەبووە، تەنها استیجابەیەکی زۆر باشیان هەبووە بە پێی پێویستی ئاو کارەبامان دروست کردووە. بەسمان لەسەر ڕێژەکە ئەوەیە کە بەنداوی دەربەندی خان ئینشاڵا پڕە بێ و تاکە بەنداوشە لە بەنداوە گەورەکانی عێراق ئیمساڵ خۆشحاڵی و پڕە بێ و ڕێژەیەکی ئاوی باشی تیابێ بۆ خزمەتی ناوچەکەی خۆمان و خواڵی خۆشمان. لە پەراوێزی دیداری سلێمانیدا وەزیری سەرچاوە ئاویەکانی عێراق بە هاودەمی لەگەڵ بەڕێوەبەری بەنداوەکانی هەرێم سەردانی بەنداوی دەربەندی خانی کرد. وەزیرە عێراقیەکە بەڵێنی بە بەڕێوەبەری بەنداوداوە گرفتەکانی دەریاچەکە چارەسەر بکەن، بەڵام قەیرانە داراییەکە لە ڕابردوودا ڕێگر بووە. دوێنێ بوو ڕاستەکەی بە وەزیری سەرچاوەکانی ئاوی عێراق لەگەڵ وەفدێکی یاوەڕ لە بەڕێوەبەری کشتی بەنداوەکانی عێراق بوو. بەڕێوەبەری کشتی دراسات و تەسامیمی شیمالیە عێراق، بەڕێوەبەری کشتی بەنداوەکانی هەرێمی کورسانش سەردانێکی بەنداوی دەربەنیخانیان کرد، هاتنە عێراقە و سێری بەنداوەکەیان کرد و گرفت و مەشاکل و نوقسانی بەنداوەکانمان لەگەڵیانە تەرح کرد. ئەمانش ئامادەی خۆیان دەربڕیوە و ئامادەن بۆ هەموو ئیشوکارێکی ئەم بەنداوە بە پێی پێویست و بە پێی توانای خۆیان هاوکارمان بن. بەهۆی کەمی کارمەندانی شارەوانی دەربەندی خان و فراوانی ڕووبەری دەریاچەکە، پاشماوەیەکی زۆری پلاستیکی لەسەر دەریاچەکە بەدی دەکرێت. ئەمەش سیمایەکی ناشارستانی بە دەریاچە دەستکردەکە بەخشیوە. وشیار محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، دەربەندی خان.